دیمەنی مردارربوونەوەی چەند سەگیەکە لە شەڵتەری سەگی بێلانە لە سلێمانی. ڕاستەوخۆ دوای بڵاوبوونەوە مێنانە کاردانەوەی زۆری بە دوای خۆی داهێنا. ڕێکخراوە ژینگەیەکان و ئاژەڵ دۆستان دەڵێن ئەوەی ڕووی داوە چاوەڕوانکرااو بوو، چونکە ئەو شەڵتەرە بە مەرجە جیهانیەکان دروست نەکراوە کە گرنگترینیان هەبوونی سەوزایی و تیمی ئاژەڵ دۆستی و ڤێتەرنەرە کە لە شەڵتەرەکەدا نییە. لە ڤیددیوەکە جوان دیارە کۆمەڵ ئێستەکەی گواریان لە گوایە ئەوانە هەمووی ڕێکخراوەکان نی پاراستنی ئاژەڵان کوتاویانن و هەموو جۆرە کوتانێکیان بۆ کراوە دژی نەخۆشی هەرە قورسەکان بەشێکی زۆریان هەر نەزۆر کراون و ئەم سەگانە کە ئازاد ئەژین لە جادە و کۆڵانەکان بەڕاستی هیچ کێشەیەکیان نییە. و لە ڕاستیە ئەگەر ئێمە بزانین مامەڵەیان بکەین ئەوان تەنیا بەخۆڵی سەت لە خۆڵەکەی ئێمە ڕازین ئێمە ئەوەیشیان پێڕەوە نابینین کە لە ڕاستیە ئەمانە زۆربوونی ژمارەیان لە سنتەری شارەکانە هۆکاری خۆی هەیە. یەکێکیان ئەوەیە کە ئێمە هەموو دنیامان کردوتە کۆنکرێت هیچ دروشتێکمان نێشتۆ ماژەڵانە لێی بگەڕێن باقت ئەوان ڕوان کردوتەوە سنتەری شارەکان چونکە دەرەوە هیچی تیانەماوە دووەمیان کار و کردداری خۆمانە کە ئێمە ئەوان بە کۆمەڵ ئەکوژی خالق و سروش زیایان ئەکا ئەوە دەرسە ئەوە ئیمتحانە ئێمە ئەبێ ئەوە وەرگین ئێمە بۆمان نییە دەستکاری هیچ ڕۆحێککەین. شارەوانی سلێمانی بڕیاریدا بە ڕاگررتنی کۆکردنەوە وەرگرتنی سەگ لە شەڵتەرەکە لێکۆڵینەوەش لە هۆکاری بە کۆمەڵ مردارربوونەوەی و سەگانە کراوە کە بە گوێری زانیاریەکان ئەمە یەکەم جار نییە کە سەگەکانی نێو ئەو شەڵتەرە بە کۆمەڵ دەمرن. ئمە دیارە لە دوای کردنەوەی پەناگەکەەوە سەردانی و شوێنەمان کردووە زانین کە و ئاژەڵانی کە لەو پەناگەیە هەبوون لە دۆخێکی تەواو خراپە بوون هەم لە ڕووی کەمی خۆراک و کەمی ئاو و هەروەها لە ڕووی لایانی تەندروستی شیانەوە و تەنانەت ئەو ستافێک کە لەوانە ئەو شوێنی بەڕێوە بردووە یعنی ستافێکی شارەزانە بووە و ستافێک نەبوو کە باڵێن پزیشکی فێتەنەرییان تیاابێت کە لە دەستپێکی ئەو پرۆژەوە دەبوو پزیشکی فێتەنەری لەوێ بوونی هەبێ بۆ ئەمەی کە ڕووی داوە ینی تا ڕادێک کە توانم بڵم شتێکی چاوەڕوان کرااو بووە و لە هەمان کاتیشا سەبارەت بە پرسیارەکە دەتوانم ینی دڵنیایی ئەو شتە نەدەم بەڵکو مەمە هەم بە نیزبەت بە ئێمە وەکو ڕێکخراوەکان و هەمووکو تەنانە سەرۆکی شارەوانی خۆشی لە بڵاوکراوەکە ئاماژە بەوە کات کە ئەبێ لێ کۆڵینەوە بکرێت دەربارێن بابەتە. ئەو شەڵتەرە مانگێک زیاترە کراوەتەوە لەسەر ڕووبەری سی دووەنم زەوی کە پلانی شارەوانی ئەوە بوو نزیکەی 4000 سەگ لەخۆ بگرێت بەڵام ئێستا شەڵتەرەکە نزیکەی 500 سەگی تێدایە و چەندین کێشەیان هەیە کە گرنگترینیان نەبوونی پرۆژەی نەزۆکردن و نەشییاوی شوێنی خواردن و ئاو و ژەهراوی بوونە بە خۆراکی خراپ. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.